تیمەکانی بەڵگە و تاوانی پۆلیس و ئاسایشی سلێمانی لێکۆڵینەوە لە ڕووداوی گیان لەدەستدانی خێزانێک دەکەن کە هەموویان پێکەوە لە نێو ماڵەکان گیانیان لەدەستداوە. ئەم خێزانە چوار کەسیە حەفدە ساڵە لەم خانووەی گەڕێکی جوولەکان ژیاون. عادل مستەفا ناسراو بە بەختیار خەوەن ماڵەکەیە، تەمەنی 56 ساڵ بووە، خۆی و شعری هاوژینی کە 50 ساڵ بووە لەگەڵ کوڕۆکچەکەیان محەممەدی 23 ساڵ و جوانی 21 ساڵ گیانیان لەدەستداوە. بەیانەکەی لەگەڵ یا چاکچۆنیمان کرد. دوێنێ عەسر سەعات دوو بە دەرگای شۆری هەر هەمان شکسەمان لەگەڵە کرد. کوڕەکەی سەعات سێ گەڕایەوە بۆ ماڵەوە بینراون، دایکی بینرا، پیاوەکەش خۆی حەرەسە. سەعات چوار ئەڕوا بەیانیەتەوە، بەس ئیتر لە چواری ئێوارەوە دەنگیان نەما. نەوەڵا نەچوە بۆ ئیش، ئەگەر بچوا بۆ ئیش وای نابوو. ساحێبی ئیشەکەی گاگبەختیار بووە، وابزانم داوای کلیلەکەی کردووە لێی بۆ کلیلەکە هاتووە بۆ ئێرە تەلەفۆنی کردووە، تر کە دەنگ نەبوو هاتوون بۆ ئێرە درگا و شتەکەیان کردووە، تۆ سەیرەکەن ئەمری خۆیان کردووە. ئەم خانەوادەیە بۆ ئامادەکاری وەرزی زستان مافور و مۆکێتە هاوینەکانیان شۆردووە و ژوورەکانیان چۆڵ کردووە تا مافوری نوێی زستانە دابخەن. بەڵام لە کاتی شوشتنی ژوورەکانیان تووشی ئەم ڕووداوە بوون و پێکەوە لە ژووری میوانەکەیان گیانیان لەدەستداوە. دەوری سەعاتێکە بێ براگەی تەلەفۆنی بکرد برای خێزانە براگەمتی ماڵی کابەتی کەسیان نەماوە، تر ئێمە هاتین بۆیرا لەوە جێ کارەبا گرتن شوێنەکان پاک شۆریوانە کارەبا گرتن هەر چوارییان نمبر. پزیشکی دادی سلێمانی دوای دوو کاژێر لە توێکاری هەر چوار تەرمەکە و ئەنجامی پشکنینەکانی ڕادەستی پۆلیس کرد. پۆلیسی سلێمانیش لە ڕاگەندراوێکدا دەڵێت بە پێی لێکۆڵینەوەکانی تیمەکانی پۆلیس و ئاسایشی سلێمانی کەشف و هێڵکاری شوێنی ڕووداوەکە بە پشتبەستن بە توێکاری پزیشکی دادوەری دەرکەوتووە هەر چوار قوربانیەکە بەهۆی تەزووی کارەباوە گیانیان لەدەستداوە. دوای گواستنەوەی تەرمەکانیش تەرمی هەر چواریان پێکەوە لە گوندی بەلەکجاری شارۆچکی خەرەداخ بە خاک سپێدران. هۆرمان دەفات ڕوودا و سلێمانی.